ونمونە بە حەدیثێک عەرزی جەنابتان کەم بۆتان بخوێنمەوە لە صحیحی بوخاریدا هاتووە. لە صحیحی بوخاریدا دەفەرمێ أن رجلا من أهل الجنة پێغەمبەری خوا صلی الله عليه وسلم باسی دیمەنێکی بەهەشتمان بۆ دەکا. دەفەرمێ کابرایە کەسێک پیاوێک لە ئەهلی بەهەشت، یعنی دژۆتە بەهەشتەوە، لە بەهەشتا خوای گەورە جێگای هەموو لایەکمان بەهەشتکە، ئەوەی دڵت بیخوازێ، ئەوەی حەزت پێی بێ، ئەوەی بە خەتەرەی دڵتا بێ پێت دەدرێ و لەوەش زیاترت پێ دەدرێ و لەدەینا مەزید لەوەش زیاترت پێ دەدرێ. یعنی ئەم ئینسانە کە لە بەهەشتا من ئەهلی الجەنە لە هیچی کەم نییە، هەرچی خۆشیە ئەوەی بە خەیاڵی مرۆڤ دێ لەبەر دەستیایەتی. بەڵام کاتێک دەڵێ ئیستەأذەنە رەبەهو فی الزەرعی، پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ ئەم پیاوە بەهەشتیە ئەوەی کەوا مرۆڤ بە خەتەرەی دڵیا بێ لەبەر دەستیایەتی. ڕۆژێکیان داوا لە خوای پەروەردگار دەکات دەفەرمێ پەروەردگارە یا ئەڵڵا سوبحانە وتەعالا ڕێگەم بدە کوشت و کاڵ بکەم، حەزم لە زرعاتە، حەزم لە فەلاحەتە. سوبحان الله عەرزم کردن ئەو زەمانەی ئەو پیاوانە یعنی قەدیم 2000 ساڵ لەمەوبەر 1000 ساڵ لەمەوبەر بەڕاستی شێڵانی زەوی، بەڕاستی دروێنەی داس، بەڕاستی خەرمان کۆکردنەوە، گێرەکردن، شن و کەوکردن چ زەحمەتێکی گەورەی هەبووە. جاوەرە ئەو پیاوە لەو بیابانی عەرەبەستانەدا خوایە باران ببارێ، زیاد نەبارێ، کەم نەبارێ، وشکە ساڵی نەبێ، ئەبێت چ ناڕەحەتێکی جەستەی چێش بێ لە کاتی کوشت و کاڵکردنا. ئێستا لە بەهەشتایە لە هیچی کەم نییە، خۆ پێویستی بە پارە نییە، خۆ پێویستی بەنان نییە، خۆ پێویستی بە خۆراک نییە، هەمووی ئامادەیە، بەس زیادەوە لەبەر دەستە، هەر دڵت بیخوازێ لەبەر دەستایە. کەچی سوبحان الله دەڵێ خوایە گیان تکایەکم هەیە پەروەردگارە ڕێگەم بدە کوشت و کاڵ بکەم. پێغەمبەری خوا صلی الله عليه وسلم دەفەرمێ خوای پەروەردگار پێی دەفەرمێ ئەلەستە فیما شئتە، هەرچی حەزت لێوێ لەبەر دەستا نییە، هەمووی ئامادە نییە بۆت؟ قالە بەلە، ئەڵە بەرە وەڵڵا لە لوتفت بە زیاد بێ، لە فەزلی تۆیە ئەی پەروەردگار، ئەوەی بە دڵما هاتبێ، هەموو خۆزگەکانم هاتۆ دەستێ و هەموو لەبەر دەستایە. ولكني أحب أن أزرع، جا سەیری وشەکانی فەرموودەکان کەن و خەتیان بەژێرا بێنن. أحب بەڵام خوای هەر حەزم پێیەتی، هەر حەز، نەپێویستیم بە پارەیە، نەپێویستیم بە دانەوێڵە فرۆشتنە، نەپێویستیم بە باراش و نان و ئاردا، بەس خوای هەر حەزم لێتی. أحب أن أزرع، هیوایەتم ئەوەیە خەریکی فەلاحەت و کوشت و کاڵم و حەزم پێیەتی. یعنی ئەم ئینسانە بیر لە حەدیسەکە بکەنەوە لە دنیادا لەگەڵ ئەوەدا جەستەی چەندەمان دوو بووە ئەوەندە چێژی دەرونی لە کوشت و کاڵکردن و ئەو ڕەنج و مەینەتێ بینیوە، دەرونی بینیوێتی. پێغەمبەر صلی الله عليه وسلم دەفەرمێ پەروەردگار دەفەرمێ ئەوە زەوی ئەموو زەوی بەهەشت لەبەر دەستایە، بچێنە دەست بەجێ شین دەبێت، دروێنە دەکەی، ماندووی جەستەشت نابێ، بەڵام ئیسراحەت دەکەی، مادەم ئارەزووی خۆتە بیکە.